خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێت. لەم تەوەرەیە باس لە بابەتێک دەکەین قۆناغەکانی گەشەکردنی دەروونی ئەکەین. بە نمونەیەک دەست پێ ئەکەم، ڕەنگە ئێستا زۆرێک لەو جیلەی کە جیلی ئێمەیە سەر و سەودای لەگەڵ پەروەردەیەکدا هەبوو کە لێدانی تیا بوو، پەروەردەیەکە هەبوو کە زەبر و زەنگی تێدا بوو. ئیتر ئەم لێدانە چ لە نێو پەروەردەیە ئەگەر مامۆستا بەرامبەرت بیکردایە، لە ماڵیشەوە بە هەمان شێواز بوو. ئەگەر لە مەکتەب لێیان نەبخواردایە لەسەر بابەتێکی هەڵە، لە ماڵیشەوە ڕەنگە باوک یان دایک جارێکی تر دووبارەی بکردایەتەوە لە پێناو ئەوەی کە تۆ بهێنێتەوە سەر ڕاستە ڕێگاکە. بەڵام ئێستا نە پەروەردە زەبر و زەنگی تێدا ماوە، نە دایک و باوک ئەو دایک و باوکەی جارانن. ئەگەر دایک و باوکێک زۆر توندوتیژ بێت لەگەڵ منداڵەکەیدا، ئێستا هەستەکەی کەسێکی ترە، بۆچوون و دیدێکی تری هەیە بۆ ژیان، چونکە ئەمە لە ڕووی دەروونییەوە گەشەی کردووە و تێگەیشتووە کە چارەسەری بابەتەکان ڕەنگە بە زەبر و زەنگ نەبێت. جا بۆیە لەم نموونەیەوە باسم کرد، ئەم تەوەرەمان باس لە قۆناغەکانی گەشەکردنی دەروونی مرۆڤ ئەکەین، بزانین بەپێی قۆناغەکان، بەپێی سەردەمەکان چۆن دەگۆڕێت، تەمەنەکان چ ڕۆڵێکیان هەیە لەو گۆڕانکارییە، ژیان و ئەزموونکردن چ ڕۆڵێکی هەیە لە گەشەکردنی دەروونی، هەموو ئەمانە وەڵام ئەدەینەوە بە میوانداری زۆر بەڕێز کاک بڕوا فەتاح، بەڕێزیان دەروونزانی کلینیکین لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ میوانە. کاک بڕوا بەخێر بێی، بەیانیت باش. خۆشحاڵ بووم کاک. زۆر بەخێر بێی. سەحەت. نمونەیەکم هێنایەوە کاک بڕوا، ئەو نمونەیە نازانم باشم پێکا، یانی وابوو لە ساڵانی نەوەکانا هەر لێیان هەر هەبوو بەردەوام، یانی لە ماڵەوە لە پەروەردە لە هەموو شوێنێک، بەڵام ئەم بابەتە نەما. ناڵین خوا نەخواستە لێیان باشە یان شتێک لەم بابەتە، بەڵام هەمان باوکە ئێستا ئەبینی بە شکڵێکی ترە. ئێستا گەر زەبریشی لێکەی زۆریشی لێ بکەی ڕۆ لەواچە دەست نەکاتەوە زلێ لە مناڵەکەشی بە. ئەمە پێشکەوتنی یاخود گەشەکردنی لایەنی دەروونیە؟ ئەمە گەشەکردنی پەروەردەیە یان نا؟ با پرسیارەکە وا لێ بکەین ئایا ئەمە باشە بۆ داهاتوو؟ ڕاستیەکەی ئێمە بێ ئەوە تەواو قسەکەی تۆ 100% وایە. ئەمە پێشتر بیرمانە کە مامۆسا لێین، مامۆسا داری بۆ داناین، مامۆسا هەبوو بۆریەکی گەورەی پێ بوو لە مەکتەب چاوەڕێ کردین، لە ماڵەوەش هەر وا بوو. لە ماڵەوەش کە تۆ ئیتر سنوورێکە ببەزانایە دایمە تاکە نەعلێ حازر بوو، هەمووشمان خواردوومان. دایمە سۆندەیەک حازر بوو، ئیتر جاری وا سۆندەکە هەر ناویشی هەبوو، دەیوت ئەوە ئەم ئێوارەیە کاتی تۆ سۆندەکەم بۆ داناوی. بەڵام ئەمە پەروەردەی کۆن بوو. ئێستاش وەکو تۆ ئەڵێی ئێمە من ماوەیەک لەمە پێش لە مەکتەبی خۆمان ڕاپرسیەکمان کرد، یەکێک لە دایکەکان نووسی بووی، یعنی کە زۆر جێی سەرنج بوو بۆ من، نووسی بووی بەلای منەوە پەروەردەی مناڵەکەم لە دوای خۆشبەختی مناڵەکەم وایە، بۆیە لە مەکتەب دڵی خۆش بکەن ئەنجا دوای پەروەردەی بکەن. کە ئێمە تاوەکو ئێستا نێزانین هەموو جارێ قسە بە ناوبانگەکەی کاکرێ تەربیە و تەعلیم ئەڵێ جارێ فێری خۆشترە لە خودی مناڵەکەش تەنانەت دەڵێن. ئەڵێ با خۆشبەخت بێ دڵی خۆش بێ. قسەکە وا بووە پێشتر ئەیان وت پەروەردەی مناڵەکەم لە خۆی خۆشەویسترە، چون زۆر جار ئەگەر باش پەروەردەی نەکەی کۆمەڵگا گیرە خوا بەدەستی خۆشت گیرە خۆی بەدەستیەوە. ڕاستەکەی بەڵام ئێستا ئەڵێ با خۆشبەخت بێ ئینجا دوای ئەوە خۆی مناڵەکانیشمان ئێستا وا بیرەکەنەوە مناڵەکانیشمان ئێمە گەر زۆر زۆر بەڕوونی با سێ خەت جیا بکەینەوە ئەم سێ خەتە یەکسەر تێگەین کە دوایی چۆن چۆنی مناڵ پەروەردە بکەین. یەکێک خەتێک هەیە خەتی خۆشبەختی مناڵە، ئەمە یەکەم خەتە کە ئەوەی کە هەموو social media، هەموو یاریەکانی جیهان، هەموو کۆمپانیاکانی جیهان ئێستا لەسەر ئەم خەتە ئیشەکەن، چونکە ئەتوانی ئەمە بە پارە بفرۆشیتەوە بە خەڵک زۆر بە ئاسانی. بۆ خۆشبەختی تر توانی یاری بۆ دروستکەی، gaming ی بۆ دروستکەی، product ی پێ بفرۆشی، بەرگری پێ بفرۆشی، شەکری پێ بفرۆشی، ئەمانە هەمووی لە خەتی خۆشبەختیە. خۆشی، pleasure، چێژ. و چێژ کێشەیەکی هەیە کورت مەودایە. بۆ نمونە ماوەی 5 دەقە خۆشە ئەم چێژە، لە دوای ئەوەوانێ نامێنێ. 3 دەقە خۆشە کە scroll ەکە، دوای ئەوە دۆپامینەکەی هینی نامێنێ. ئەو بەڵێ. خەتی دووەمیان ئەمیان باشیە، یانی پێویستیە لە ژیانە، باشی و پێویستی، کە ئەمەیان مەوداکەی دوور و درێژترە و زۆر جاریش لە سەرەتایە ئازارە. تۆ هەم هەر هەموومان کە بە بۆ نمونە بە مناڵی شعرێکمان لەبەرە کرد، شعرێکی مام هێمن یا مام هەژارمان لەبەرە کرد، سەرەتا ناخۆشە تا لەبەرێکی لە بیرت دەچێتەوە چی، بەڵام دوایی شعرەکە کە تۆ لەبەریەکەی ئەو کوردایەتی مام هەژار و مام هێمن هەیان بۆ دێتە ناو تۆ، کەواتە ئەها بەرەنجامەکەی لە ماوەیەکی دوور و درێژترا وەرەگری، ئەها ئەمێنێتەوە. جا ئێستا ئێمە پەروەردەی دایک و باوکەکانمان خەتی دووەمیان بە تەواوەتی فەراهەم کردووە و social media ش زۆر زۆر پاڵپشتیەوە ئەکا کە خەتی دووەم کە خەتی باشی و پێویستیە لە ژیانا، ئەمە بە تەواوەتی ئەتوانین بڵێین لە سەیان نەوەی دایک و باوکان بیری لێ ناکەنەوە، لە سەیان نەوەی تەلەبەکانمان مناڵەکانمان وانین. بۆ نمونە. لەم ماوەیە تەلەبەکانمانە برد بۆ کتێبخانەی ئەوەی کە کرایەوە لە تاسڵوجە. لەو کاتەیە کە مان بردن بۆ دیقەتم ما گۆرانیان خستە سەر تەلەبەکان قەناعەتەکەی تەلەبەکان وایان لێ هاتووە مەودای تەرکیز و چێژبینینیان و نە کورت بۆتەوە هەموو دەچرکە جارێ گۆرانیەکەیان ئەگۆڕی چونکە مێشکیان وەکو reels ڕاهاتووە reels ەکان دە چرکە و 30 چرکەیە یەکەم جاریش کە خستە سەری هەمووی ئەڵڵا زۆر خۆشە تۆزێ دوایەوە ڕۆی سەرکەم بێزارە بوون دە چرکە بۆ 30 چرکە ئەیان خستە سەر گۆرانیکی تر دیسانیان زۆر خۆشە ئەیان خستە سەر شتێکی تر. بۆیە چێژ لە لای ئەمان کاتێک کە ئەیان هێنین بۆ مەکتەب کاتێ ئەیان خەینە پۆلەکانەوە کە یەتە دەرەوەی پۆل من لێ پرسم ئەڵێم کوڕم بۆ هاتووی قەت ناڵێ ئەم بابەتە پێویست نییە ئێمە جاران وامانەوت ئەگەر بیرە بێ ئەمانوت ئەم بابەتە پێویست نییە بەس ئەمەڵێ تاقەتم نییە چونکە هەر لەسەر خەتی خۆشیەکە ماوە. ئەمە بۆ خوێندنەوەی کتێبیش هەر ڕاستە. بۆ خۆش نییە تاقەتم نییە ئێستا لە سەیان نەبووی جیلی generation ی Z لێیان بپرسە بۆچی ناخوێنیتەوە ئەڵێ تاقەتم نییە بۆ فڵان شت ناکەی بۆ ناچی یارمەتی دایکم بەی تاقەتم نییە چونکە خەتی دووەم لەلای ئەم شتێک نییە بوونی هەبێ ئەویش خەتی پێویستیە تۆ کە بەیانی دێی بۆ ئێرە بۆ کورسات ئیشەکەی زۆر جار تاقەتت نییە بەس دووەم دووەم شت خەبەرتەکاتەوە کە پێویستیە تۆ ئەگەر ئەم پێویستیە نەبێ ئەوەی یەکەم نابێ. سێیەم خەتیان کە زۆر گرنگە و لە دنیای ئێستا زۆر زۆر گرنگی پێدرێ ئەویش بیری داهێنەرانە یان creative thinking یان critical thinking بیری ڕەخنەگرانە و بیری داهێنەرانە ئەمە خەتی سێیەمە کە ئەم سێ خەتە زۆر گرنگە ئێمە لە پەروەردەی مناڵەکانمانە گرنگی پێ بین. خەتی یەکەم ئێستا ئەگەر بچینە سەر پرسیاری دووەم ئەی چی بکەین بۆی ئەم سێ خەتە بمێنێ ئایا لێیانەکەی جاران دەست پێ بکەینەوە یان بڵێ گۆشتەکەی بۆ تۆ ئێسقانەکەی بۆ من ئێستا دایکەکە ئەڵێ بەختەوەرەکەی بۆ ئێوە و پەروەردە فێرکردنەکە دواتر. ئارە وەڵا ئێستا ئەڵێ پەروەردە فێرکردنەکە خوا گەورەیە خۆ هەر خۆی فێرە بێ. باش. ئەڵێ باشە ئەمە وتمان کۆمپانیاکان و ئینستاگرام و تیکتۆک و یاریەکان هەمووی لەسەر pleasure ئیشەکە pleasure principle ئەجا ئاگامان لێ بێ لە ناو ئینسانە فرۆیدیش هەر بەم نوعە هیندا بەشەکە مرۆڤ دابەشەکە ئەڵێ بەشێکی هەیە ناوی id ە ئەم بەشە تەنیا لەسەر پرەنسیپی چێژ ئیشەکە بەڵام ئەڵێم بەشە بۆ ساوایەتی باشە کە گەورە بوو ئەبێ بەشی تری هەبێ کە ego super ego یانە بێ فێر بێ لەگەڵ کۆمەڵگای مامەڵە بکە فێر بێ شتی چاک بکە لە ناوخۆیان بەڵام ئێمە ئەم id ە دێنینەوە چونکە ئەمە بەهێزترینە وەکو دایمە داوای چێژەکە تەنانەت ئەگەر لەو لەحزەیەشا چێژ نەبێ ئەو بە خەیاڵی خۆی پڕیەکاتەوە ئەو بەشەی مرۆڤ. باشە ئەمە یەکەمیان هەموو کۆمپانیەکان ئیشی لەسەر دەکەن دووەمیان کە پەیوەستە مناڵەکانمان فێر بکەین کە چی بکەن چی باشە نەک چی خۆشە. ئێمە واز ئەبێ لە لێیان بێنین لێیان غەڵەتە بەڵام بەرەڵاکردنی مناڵیش غەڵەتە موبایلێکی بیتێ و ئایپادێکی بیتێ تا ئێوارەش غەڵەتە دڵنیاتانەکەمەوە ئەو جیلە خۆیان دوای ماوەیەکی تر لێتان هەڵەگەڕێنەوە ئەڵێن تۆ لە مناڵیەوە ئەو ئایپادە دایە دەست من بۆیە من ئێستا وا سەقەتم بۆیە ئەگەر خۆشتەوێت لە ئێستەوە ئێمە لە کلینیکەکان ئایبینین چەند گوناحن ئەو جیلە تازەیە چەند زوڵمیان لەکەین کە ئایپادێکمان ناونەتێ تاوەکو ئێستا هەموو دەمارە ڕاگەیاندنەکانی مێشکیان لەسەر ئایپادەکە پەروەردە بۆ باشە ئەبێ دایک و باوک چی بکە ئەبێ دایک و باوک زەفت و ڕەبتی هەبێ باشە زەفت و ڕەبت واتا چی واتا تۆ ناکرێ هەموو شتێک بکەی بە چێژ ئەبێ کۆمەڵێک شتێ هەبێ پێویستە پاداشت و سزا هەبێ جا پاداشت و سزا کە ئێمە وای گوێی لێگرین لەبەرەی هەر لێیانمان بینیوە پاداشت و سزا شەرت نییە هەر لێیان و پارە پێیان بێ پاداشت و سزا جاری وا هەیە شتێکی زۆر زۆر بچووکترە بۆ نمونە مناڵەکە و کاتێک کە سەعی ناکا ئایپادەکەی مێرێ ئەمە جۆرێکە لە سزا بۆ ئەو باشە کە بەس دوو سەعات یان بە مەرجدان بۆ نمونە ئەگەر تۆ ئەمڕۆ دوو سەعات سەعی نەکەی ئایپادەکە و نایەمێ و پێویستیشە هەموو مناڵێک هەر لە مناڵیەوە فێر بێ کۆمەڵێک task ی ماڵەوە بکا بۆ نمونە گسکی ماڵەکە با قاپی ماڵەکە بشوا. ئەڵێم بۆ متمانە بەخۆی مناڵ هەوا زۆر زۆر باشە هەستی متمانە بەخۆیی پێ ئەیە. بێگومان ئینجا سەیری کە وەک وتمان کە هەمووی لەسەر چێژ ئیشەکەن ئەو لایەنە وتمان هەموویان چێژە ئەمە کێشەیەک لە مێشکیانا دروست ئەکا مناڵەکانمان دۆپامینێکی بەردەوام و خێرا خێرا ئەڕژێن کەواتە کاتێ مۆبایلەکەی بەدەستەوەیە لە دوای دە چرکە دۆپامینەکە پێڵە شتێکی نوێم بەرێ ئەچێتە سەر شتێکی تر دیسانەوە ئەڵێ شتێکی نوێم بەرێ ئەڕوا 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 یان یاریەکە لە پڕ دەمانچەیەکە دۆزێتەوە دوایی نەفرێکە کوژێ ئەمانە هەمووی لەحزە بە لەحزە دۆپامینی تیا بۆ خۆشمان کە گەورەین کاتی notification ێکە بۆیە ئەمە دۆپامینە کاتێ مەسجێکە بۆ ئێمە دۆپامینە. کاتە ئاراستەی پەنجەکانمان تەنها مناڵ نییە سە خۆشمانین وا بەڵێ نییە؟ بەڵێ بەڵێ ئێمە باسی منێک کە لە پەروەردەی دوێنێ لە زەبر و زەنگ و پەروەردە بووم ئەمڕۆ لە نەبوونی زەبر و زەنگ و لایەنە دەروونیەکە وای لێکردین دۆپاینمەکانمان زوو داوای ئەوە بکا. بیگۆڕین بەخۆ خۆشمانی گرتۆتەوە. ڕێک وایە بەڵێ بەڵێ بزەبت شتەکە گشتیە و بەعامە بەڵام یەک یەک خۆشبەختی هەیە بۆ ئێمە کە ماوەیەک ئێمە ئەو شتەی ترمان دیوە کە بێ بەو جۆرە بۆیە مێشکمانی ناسێتەوە ئەتوانی ئێستا تۆ زەخت دەخۆ بکەی ببیتەوە بەوی پێشوو بەس مناڵێک کە هەر لە مناڵیەوە مێشکی وا ڕاهاتووە level ی دۆپامینەکەی بەرز بەرزە بەڵام کاچێتە کڵاسەوە مامۆساکە هیچ شتێکی سەرنجڕاکێشی بۆ ناکا خۆ مامۆساکە ناچێ هەڵپەڕێ بۆی دەرسی بۆ شەرحەکا دۆپامینێکی زۆر نزمی تیا بوو مناڵەکە لە تاقەتی ئەم کڵاسەم نییە بۆیە پێویستە لە ماڵەوە ڕۆژانە سەعاتێک لانی کەم هەموو دایک و باوکێک task ێکی ناخۆش بۆ مناڵەکەی دانێ کە بۆی فێر بێ ئەم نیسبە دۆپامینەش ئاساییە مرۆڤ بەمە نامرێ کە دڵی خۆش نەبێ نامرێ کە هین نەبێ ئەمە شتێک نییە نەبێ. کە تۆ جاروبار قاپەشۆی قەیچێکە بێتاقەتی بەڵام ئەبێ هەر بیکەی ئەگەر نەیکەی ژەمی دوای قاپی پاک نییە ئەگەر ماڵەکە پاک نەکەیتەوە بۆنی ماڵەکەیت کەواتە ئەبێ ئەمەش بکەی بۆی ئەم نیسبە دۆپامینە وەربگرێت دوایی ئەشتوانێ بچێتە کڵاسەوە بەس کە هەموو شتێ خۆش بوو ناتوانێت بچێتە کڵاسەوە. ڕاست. باشە کاک بڕوا بەڕێزت باست کرد وتت کە بۆ نمونە بێ سزا و پاداش هەبێ بەڵام ئێمە دەردمان دەردی ئەوەی دایک و باوکەکانیشمان ئەبێت جارێکی تر بەسەر خۆیانا بچنەوە ئینجا بێن بۆ نمونە پەروەردەی مناڵەکانیان بن چون یەکێک لەو خاڵانەی زۆر هەستەکەم گرفتی بۆ دایک و باوکی ئێستا دروست کردوە ئەوەیە جدی نییە لەگەڵ مناڵەکەی سزای ئەیە باشە بۆ نمونە ئایپادەکە بۆت نییە بگرێت بەدەستی بگرێت مناڵەکە تۆزێ ئەگری تۆزێ باوشی پیاکە بێ تاقەتە لەویا ڕێک بەزەی پیادە مۆبایلەکە خۆی پی ئەیە یا بۆ نمونە دوو جار ئەڵێ بمبورە بمبورە ئیشی هەڵەی کردوە ئەڵێ باشە یەعنی دایک و باوکەکانیشمان بەداخەوە ئەو جدیەتەیان لەگەڵ مناڵا نەماوە لێی مەیە بەڵام ئەگەر وتت نە با نەیەکی جدی بێ مناڵ یاسا بناسێ. خۆی ڕێک ئەمە شتێکی زۆر جوانە بیرخستمەوە سەحەر خان ئەمە هەموو کۆمپانیاکانی قومار لە جیهانا ڕێک ئەم trick ە بەکارێنن کە تۆ باسیەکەی کە قومار چیەکەن ئیش لەسەر هیوای کەسەکە ئەکەن. یەکەم جار کە کەسەکە ئەچێتە بەردەم مەکینەی قومارەکە چەند جارێک slot لێ یانی دەستی پێیانێ بۆی شتەکەی بۆ دەرچێ جارێ یەکەم جار جیازەکە پێڵێ نەخێر تا دە جار پێڵێ نەخێر لە جاری یانزەیەما پێڵێ بەڵێ. بۆیە جاری دوای ئەوە کە هاتەوە بە هیوایەکەوەیەتەوە ماڵەکەشی بۆ ئەفرۆشێ چونکە ئەڵێ جارێک وتوێتی بەڵێ دڵنیام ئەڵێتەوە بەڵێ. یانزە جاری تریش هەوڵێم بۆ. یانزە هەوڵەیە نەیوت بەڵێ خۆ ئەڵێ جاری پێشوو هەر وتی بەڵێ بۆیە هەر ئەڵێتەوە بەڵێ. کەواتە تۆ کە مناڵەکە و یەتە بەردەم فڵان شت داوا ئەکا ئایپادەکە داوا ئەکا نایەیتێ بە گریان داوای ئەکا ئەمە تۆ پێت وت نەخێر نەخێرێک تەحەول بوو بە بەڵێ بۆیە جاری داهاتوو ئەگەر خۆشت بکوژی بڵێی نەخێر هەر پێت ئەکا بە بەڵێ چونکە تۆ ئەو هیوایەو لە مێشکیا دروست کرد کە نەخێرەکانی تۆ تەحەولە بن بۆ بەڵێ خۆیان ئەگێڕن بۆ ئەمە بە تەکنیکەکانی وا ڕێک بخە ئەو بەڵێ بەدەست بهێنە. بەڵێ بەڵێ ئیتر بۆیە کە زۆر گرنگە یەکێکی تر لەو شتانە ئەوەیە کە دایک و باوک کاتێ نەخێر دانێن ئەبێ دایک و باوک ڕێ بکەون لەسەر ئەو نەخێرە کە ئەم شتە نەخێرە بۆ مناڵێ بۆ من ئایپادی ناینێ یا ڕۆژی دوو سەعات ئایپادێنێ یا هەفتانە ئەبێ جێگەکەی خۆی کۆ بکاتەوە ئەگەر کۆی نەکردەوە ڕۆژانەکەی نییە ئەمانە هەمووی سزان باشە پاداشتەکەی وەیە کە کردی تۆ شتەکەی بۆکەی ئەگەر ڕۆژێک نەیکرد بە گریان پێی کردی ئەو دڵنیا بە تا کۆتایی تەمەنی هەرچی شتە پێتەکا بە گریان کە تۆ بەڵێ بۆ کرد بە نەخێرە بۆ کرد بە بەڵێ شتەکانی تریش هەر پێتەکا بە بەڵێ. باشە کاک بڕوا ئەمانەی کە باسمان کرد هەمووی باسی سایکۆلۆژیایەک ئەکەین کە تەکنۆلۆژیا زۆر زەقی کردۆتەوە لەسەرمان تەکنۆلۆژیا بەم جۆرە ئاڕاستەی کردوین ئەگەر بێت و خێرا بەری پێ نەگرین پێت وانییە نازانم خوێندکارێک کە با بڵێین لە هەشتی بەیانیەوە کە ئەچێ بۆ خوێندنگە تا کاتژمێر چەندمان هەیە سەر تا نیوەڕان تا یەک با بڵێین تا یەک بەڵێ باشە لە ئەهلیەکانە دوو لە تا دوو مەکتەبێنێ تا باشە دوانزەیە بەڵێ. ئەم شەش کاتژمێری کە لە خوێندنگایە وەکو وایە یانی لە ڕووی سایکۆلۆژییەوە بینێری بۆ شوێنێک هەست بکا سجنە هەست بکا کە ئەچێتە ئەوێ قەتیس ئەبێت ئەخنکێت لەم لە نەمانی ئەو بابەتانەی کە لە دەرەوەی پەروەردە بۆی دروست ئەبێ؟ پرسیارەکەم ڕوونە یان ڕوونتری کەمەوە؟ کەواتە یانی تۆ ئەڵێی مادەم ئێمە بێگومان ڕێک وایە ئێستا پۆلەکان لە لای تەلەبەکانی ئێمە سجنن ئێستا حاڵەتێکی دیاردەیەکەیە لە تەواوی مەکتەبەکانە گە پێوتە دیاردەی skip واتە دەرسەکە skip ەکە وازانێ ڤیدۆکەی یوتوبە ئا ڤیدۆکە یوتوبە توانێ skip ی کا بچێت سەر ڤیدۆکەی تر ئەمیش کڵاسەکە skip کا. ئەمە دیاردەیەکی زۆر تازەیە و لە مەکتەبەکانە بە تەواوەتی سەری هەڵاوە. ئەمە چۆنە؟ skip واتە بۆ نمونە مامۆستا ئەم لە ماڵەوە یوتوبەکە توانێ skip بکا لای با بۆیە مامۆساکەش لە پۆلا کە تاقەتی نییە لایە با چێتە دەرەوە ئەڵێ ئەمە وەکو یوتوبەکە سەیری ئەکا کە توانێ skip ی ئەمیش بکا. قسەیم کرد یانی لە زۆرێک لە پەروەردەی وڵاتان بۆ نمونە ئێستا من لە بەڕیتانیام بینیوە یانی کە لەوێ ئێستا وای لێ هاتووە شتێک نەماوە ناوی کتێب و قەڵەم و وەرەقە بێت منداڵ زانیان کە مناڵ هەمووی سەری کردوتە ئەمە. بەڵام ڕێک ئەمە لە ئەبێ بکەی بە پەروەردە بۆی. ئەمەی کردوە بە پەروەردە ئێستا. جوانە تەواو. یانی بەڕاستی من ئەو خوشکە زاوشتانەمە بینی هیچ جانتایەکیان پێ نەبوو کە هاتوون بۆ خوێندنگا تەنها جانتای ئایپادەکە نەبێت کە ئەیانبرد لەگەڵ خۆیانەوە هاتن وتم ئەی کوا دەفتەر قەڵەم وتی دەفتەر و قەڵەم نەماوە. ئەم بابەتەیە پێت وایە ئەوان بەوە نەگەیشتوون کە ئەزانن ئەم بابەتە زۆر خۆشەویستە خۆ وتمان ئەمە کار لەسەر چیەکا کار لەسەر mentality و سایکۆلۆژی مناڵەکە. ئێمە ناتوانین بە عەکسی ڕووبارەکەوە مەلە بکەین ئەوەش غەڵەتە تۆ بڵێی وەڵا مادەم ئایپاد و social media و چی خراپە لێ ئەسەنمەوە ئەمە بە مەلەکردنە بە عەکسی ڕووبارەکەوە کە ناتوانین بەس پشتی خۆمان ئەشکێین لە شوێنی خۆمانە فەرتە ناشەکەین ئەبێ ئێمە ئەمە بکەین بە بەشێک لە پەروەردە 100% لەگەڵتام ئەگەر بیرێ بێ لە حەلەکەی منیشە من نەموت لێیان بسەنەوە 100% وایە. ئەبێ ئەتوانی من زۆربەی کات لە کلینیک کە مناڵێک زۆر ئەزانم حەزی لە ئایپادە ئایپادەکەی بۆ کەم بە مەرج ئەڵێم ئەبێ بۆ نمونە ئەم هەفتەیە پلانێکە بۆ دانێم بەم پلانە بڕۆی ئەگەر ڕۆشتی لە کۆتایی هەفتەکە یەک ڕۆژ بۆ هەیە ئایپاد بەکاربێنی باشە. کەواتە ئەوەنەی حەز لێیەتی ئەچێ لەبەر ئایپادەکە ئەو هەفتەیە واکا و بەڕاستی پێویستیشە یانی ئێستا تۆ بتەوێ ئەوەی ئەی ئای و تەکنەلۆجیایی کە ئەگەر ئێمە ئاگامان لەوە نەبێ زۆر زۆر دوا ئەکەوین پێویستە مناڵمان پەروەردە بکەین لەسەرەوە بەس پێویستیشە بیان بەستینەوە بە ژیانی واقع یا ئەو دنیا virtual و گریمانەییە نەبێ بە هەموو شتێکیان ئەبێ تۆ لە واقعەکەشا بیبەستیتەوە و لە سەرەوەش فێری کەی کە بەڵێ بەڵێ وەکو بە مامێ من ئەڵێ ئەڵێ ئەمە کچی ئازا و خوێنەوارم کەمەکەی ناڵێم ئەڵێ کچێکی وەکو ژنێکی وەکو خورشیدی وەفایم بۆ چییە؟ شیرین. شیرینی وەفایم بۆ چییە؟ ئێمەش نەوەیەکی ئازا و خوێنەوارمانەوێ بەڵام پێویستمانە 100% بەڵام ئەکرێ بە پلانێک بێ بە پەروەردەیەک بێ هەم بۆ خۆمان هەم بۆ مناڵەکەمان کە خۆت تۆ هەموو ئێوارێکی تۆ ماڵەوە با هەتاوەکو دوانزەی شەو مۆبایلەکە نەبێ هەنێ شتی تر هەبێ هەنێ task ی تر هەبێ بۆ خۆتی دانێ. ڕێک وایە ئاخر ئێمە دەردەکەمان ناوێ دایک و باوکەکە خۆی مۆبایلەکە بە دەستیەوەیەتی بە مناڵەکە ئەڵێ مەیگرە بە دەستیەوە دەنا هەقی نیە سەیری ئەوە نەکا جا کاک بڕوا ئێستا لات وانیە تۆزێک ئا ئەم کەشەی کە هەیە بۆ پەروەردەی مناڵ سەری بەڕاستی لە دایک و باوکیش تێکداوە من بینیومە دایکی وا هەیە بەپێی هەموو ئەو ڕێنمایانەی ئا ئێسە ئێستا ئەوترێ لە مناڵ مەیە بۆ نمونە داوای شتێکی کرد بەو شێوەیە جوابی بەرەوە تەنانەت ئەڵێ ئێستا مناڵەکە پێی مەڵێ هەڕەشەشی لێ مەکە مەڵێ هەموو یاریەکانت بۆ نمونە ئەیەم بە مناڵێکی تر لەبەرئەوەی ئەمە کاریگەری نەرێنی لەسەر دروست ئەکا ئەمەنە یەعنی هەموو شتێکیان وا لێ کردووە ئەڵێی وەکو هاوکێشە بیرکاریەکانیان لێ کردووە ئەمە مەکە ئەوە بکە دایک و باوکی جاران ڕاستە لێدانەکەی هەبوو زۆر زۆر خراپ بوو بەڵام هەر نەبێ خۆی بڕیاری ئەدا ئێستا یانی دایک و باوکی ئێمە لە دەرەوە چاوەڕێکە بزانێ بۆ نمونە بە پێی تازەترین بابەتەکان و دەستکەوتەکانی زانستی دەروونناسی بێ لەگەڵ مناڵەکە چۆن مامەڵە بکا خوێندنەکەشمان وای لێ هاتووە ڕاستە بۆ نمونە ئێستا خوێندکار سەنتەرە بەڵام هەر ئەڵێی تۆزێ سەر لە مامۆستا تێک چوە نازانێ چۆن لەگەڵ ئەم خوێندکارە مامەڵە کا زۆر جار ئەبینی گرفتمان بۆ دروست ئەبێ خوێندکارێک کە جاران لە تەلەب لە مامۆستا ئەترسا ئێستا ڕێک لە پۆلا قسە قسەی خۆیەتی ئەڵێ مامۆستاکە ئەڵێ ڕێز لە قسەم ناگرێ من ئەڵێم دانیشە هەر نەبێ پایبەند بە بەو یاسای کە ئەبێ ئەمانە کات تۆ لە پۆلەکە مناڵە چێتە دەرەوە بە قەولی جەنابت تاقەتی نیە گوێ لە مامۆستا گرێ یانی تۆزێک سەرمان لێ نەشایواوە ئەوەی کە هەیە ئێستا تۆزێ بە غەڵەت لەوانەیە وەرمان گرتبێت نازانین چی لێ بکەین. ئەڵێ هینە ئەڵێ بە پیری فێری پڵاو خواردن بی لە جیاتی بۆ دەمە بیبەی بۆ گوێتە بەی کەوچکەکە ئێمەش یعنی ئەمە خۆ دیاردەیەک نییە ئێمە یەکەمین میلەت بین تووشی بووین هەر لە سەرەتاوە ئەو کەسانەی کە لە بۆ نمونە خۆ وشەی بۆرژوازی بۆ دروستە بێ بۆرژوازیەکان ئەو کەسانن کە دەوڵەمەنە بن خۆیان پێشتر فەقیرن ئیتر نازانن بە تەواوەتی شتەکانی بۆرژوازیەت و داب و نەریتەکانی بۆرژوازیەت بەکار خۆ ئێمە ئێستش کاکە هێشتا ماومانە بە تەواوەتی ئەم پێشکەوتنە هەزم کەین ئێمە خەڵکمان هەیە مەتبەخەکەی هەرچی شتی جوانە تایەتی و هەرچی گوڵ و گوڵدانە تایدا ناوە و هەر لە مساعیدەکە نانەخوا. خەڵکمان هەیە جوانترین قەنەفەی دنیای کڕیوە ئێشتا نازانێت لەسەری دانیشێت لەسەر عەرزەکە دانیشێ یانی ئێمە ئەمانەوێ هەتاوەکو ئەم دنیا تازەیە هەزمەکەین هەرچەندە زۆر زۆر باشین باشە. یانی جێی هیوا هەیە بەڵێ ئەمە قۆناغی تێپەڕاندنە؟ بەڵێ ئەبێ هەموو قۆناغێک بچێتە دژەکەیەوە ئەنجا ئەتوانی تێیپەڕێنی ئێمە سەرەتا زۆر توند بووین بەڵام ئێستا هەموو شتێکمان خستۆتە بەردەم مناڵ بەڵام پێویستە ناوەڕاستەکەی بێ ئەبێ زەبت و ڕەبت و دیسپلین هەبێ من case م هەیە کە خەڵکی بەڕیتانیایە باشە مامۆستاکانی زەبت و ڕەبتیان هەیە لەسەر ئەوە ناردویانە بۆ لای من لەسەر ئەوەی کە بەیانیان درەنگ کەوێ بۆ مەکتەب بەڵام ئێمە دایک و باوکە لێرە مناڵەکەی درەنگ کەوێ بۆ مەکتەب وازانێ ئەم جیلە تازەیە وازانێ شتێکی ئاساییە ئەمە ئاسایی نییە لە من ئەڵێم لەسەر ئەوە نێراوە بۆ چار وەرگرتنی چارەسەری دەروونی لەسەر ئەوەی کە ئەڵێ درەنگە کەوێ بۆ مەکتەب نابێ مەکتەبەکەی ناردوێتی دایک و باوکی نەیهێناوە کەواتە زەبت و ڕەبت ئەبێ هەبێ. بەڵام زەفت و ڕەبت مانای ئەوە نییە هەر لێیان بێ و هەر شێوە تەقلیدیەکە بێ. زەفت و ڕەبت مانەیەکە زۆر زۆر قووڵترە لە لێیان کە مناڵەکە پەروەردە ئەکا. باش. باشە کاک بڕوا باست کرد وتت بۆ نمونە ئێمە شیعرێکی هەژار یان مام هێمن ئەخوێنینەوە هەستێکی نەتەوایەتیمان لا دروست ئەکا ئەو شتە چەکەرا بێ لە ناخماندا. کۆمەڵێک هەست هەیە بەپێی گۆڕانکاریەکانی تەمەن ڕەنگە دروست بێت یانی ئێستا هەستی چێژە کە لە مناڵیکی زۆر زووە تەنها تۆ داڵغەو لای چێژە ڕاستە وەرەگریت شت وەرەگری بەڵام جارە ڕەنگدانەوە با بڵێن output ەکە ماوێتی بەڵام بەپێی گۆڕانکاریەکانی تەمەن بەپێی ڕەنگدانەوەکانی تەمەن ئەمانە ئەو هەستانە ڕەنگەداتەوە لە ناخی ئێمەدا کاتێک گەورەترە بم کاتێک مێشکم بەرفراوانترە بێ. واتە کە بەردەوام چێژ وەرەگری و دوایی. نەک تەنها چێژ یانی کۆمەڵێک هەست ئێستا ئەم مناڵەی کە ئێستا لەم سەردەمەیە بەس تەنها هەموو چێژی لە ئایپادەکەیا کۆکردۆتەوە 10 ساڵی تر هەر ئاوا ئەڕوا هەر بەم ڕیتمە ئەڕوا ئەی بابەتی قەومی ئەی بابەتی بەرپرسیارێتی ئەی بابەتی چوزانم نە زۆر بابەتی تر زۆر هەستی ترێ کە دروستە بێت تیایا. وایە. خۆی ئەو فەیلەسوفەکان نمونەیەکی زۆر جوان ئەیەننەوە گەر ئێمە پرسیارێ لە خۆمان کەین ئایا تۆ قبوڵتە یان هەچ هیچ مرۆڤێک هەیە قبوڵی بێ لە ژوورێکا داینێن بەس تەنیا چێژ وەرگرێ وەکو عەلاگەیەک بەس چێژی تێ بکەی نە لایەنی کۆمەڵایەتی بمێنێ نە ئەخلاق بمێنێ نە نەتەوایەتی بمێنێ نە چاکە و خراپە شوناست نەمێنێ بەس چێژ وەر ئایا ئەمە قبوڵتە خۆت خۆی فیلمەکانی فیلمە بەهێزەکانی دنیا لە 2000ەکانە کۆمەڵێک فیلمی بەهێزمان هەیە لەسەر مۆزە بۆ مەتریکس مەتریکس بەس باسی واکە خۆی کەسێکە لە ناو شوێنێکا دانراوە کۆمەڵێک شتی لێ بەسراوە چێژە بینێ و هیچ ناجوڵێ هیچ وزەیە سەرف ناکا خەیاڵاتەکا و یەک دنیا شتی سەیر یا بۆیە ئێمە ئەمەمان قبوڵە وەکو مرۆڤ بێگومان قبوڵمان نیە ئەمە شتێک نییە کە ئێمە بۆی دروست کرابێت ئێمە سروشتی ئێمە نیە کە بەردەوام چێژ وەرگین چێژی ئاگاو لێ بێ خۆم چێژێک کە ئەماڵین چێژ وەرەگرێ چێژێک نییە تامی هەبێ ڕاست. چێژێکی fake ە کە بەس ناوی چێژە. یانی تۆ چێژی ئەوە لە کوێ سەیری reels ێکی ئینستاگرام بکەی چێژی ئەوە لە کوێ کە ئەچوین سەیری فیلممانە کرد لە سینەما جاران چێژی ئەوەی کە ئەچوین سەیری شانۆمانە کرد یانی ئەم دوو چێژە زۆر زۆری فەرقە و زۆر زیاترە مێنێتەوە ئەو چێژەی تری هەر لە term ە بایۆلۆجیەکەش ئەو دۆپامینەی کە لەو لەحزەیا وەریەگرێ چێژێکی fake ە دۆپامینێکی fake ە کورت مەودایە بەس ئەو دۆپامینەی کە وەریەگرێ لەوەی تریانە دۆپامینێکی درێژ مەودایە دەستەکەی فەرقی منەوە هەیە. ئیسە خۆمان بورمە تەمەنمان با بڵێین چەند دەیەیەکە وتت شتێک تێگەین ئەزانین جاران شتێکمان زانیوە ئەم نەوەی کە ئەڕوات بگاتە چەند دەیەیەکی تر ئەو بۆشایی لا هەیە تێگات یان ئەکرێ بڵێین ئەمڕۆی باشترە بێت لە چەند دەیەکی تر. وایە ئێمە ناتوانین زار فڕێ بەین بۆ نەوەکانی داهاتوو ئەوە سروشت و گەشت پەرەسەندنە زانێ بەرەو کوێ ڕۆن بەڵام ئەوەی کە لە ئێستایا دیارە نەخۆشەکەون و بێتاقەتن بێزارن خەمۆکیەکی درێژخایەن هەیە لە ناویانە زۆرینەیان ینی دڵیان خۆش نییە بۆ ئێمە بەم جیلەیە هەستەکەین کە باش نییە ئەگەر باش وایە دڵیان خۆش بووە ئەمانە شتێکی باشە بەڵام من خۆم بەحسێکم کرد لەسەر ینی خۆی هیچ خەمۆشی پەیوەندیی ڕاستەوخۆی هەیە لەسەر لەگەڵ شاشەیە بەڵام وتم زام دڵە ڕاوکێش وایە دڵە ڕاوکێش لەگەڵ ینی بەکارهێنانی شاشەیە بەرزەبێتەوە ینی هەم نەخۆشی دڵە ڕاوکێ هەم نەخۆشی خەمۆکی هەر خەوزڕاندن دڵنیای کێشە بۆیە ینی شتەکە کێشەکە لەوایە کە ئەمە شتێک نییە بڵێی من ئەبێ پشتگوێی خەم و قەینا بە خەڵک هەر چێژ ببینێ ناکرێ ئەمە هەموو فەیلەسوفەکانی دنیا باس لەوەکەن کە حەقیقەت گرنگە سوقرات بۆ بۆ حەقیقەت خۆی کوشت باشە حەقیقەت و واقع مەوی مافو. نا نا تکایە ئێستا خۆ مادام باسی ئەم جیلەمان کرد با باسێکی خۆشمان بکەین ئێمە لەگەڵ ئەمانە ئەژین جا ئێستا کاک بڕوا ئێمە کەسی وامان هەیە مادام باسی گەشەی دەروونی ئەکەین زۆر جار ئێمە لامان وایە بابەتەکە بۆ نموونە لە مناڵە زۆر زەقە بەڵام ئێمە زۆربەمان قەبارەمان تەنیا گەورە بووە لە ناخە ئەڵێی مناڵێکین لە ڕووی هەست دەربڕینەوە لە ڕووی مامەڵە کردنمانەوە لە ڕووی بڕیاردانمانەوە بەشێکی لەوانەیە لەبەرئەوەی کە ئێمەش بەڕاستی خۆمان بە هەموو ئەو خاڵە باشانەوە کە باسیەکەین گرفتمان هەبێت لە گەشەی دەروونیمانە. هەندێک جارێ تۆ چارەنووسسازە ئەو بڕیارەت وەکو مناڵێک بڕیار ئەیەین وەکو مناڵێک هەڵئەچین یەعنی بەڕاستی قەبارەکە تەنیا وای کردووە ئام عەیبەمان دابپۆشێ ئا ئەم خەلەلە لە ئێمەیە. بۆ نموونە من وەکو تاکێک ئێستا چی لێکەم بۆی کە هەر نەبێت دەرەقەتی با پەروەردەی مناڵەکەم بێم. وایە بێگومان خۆشمان زۆر زۆر گرنگین ئێمەش ئەو پەروەردە توم و ئەو ئەوەی کە ئێمە وەکو ئەڵێن نان نەبوو من لەم لەم ڕۆژانەیە پیاوێک هات بەلام پیاوێکی بەتەمەن بوو ئەی باوەڕکە. بەس ئەگەر لایلۆن هەبوایە کاتی کە ئێمە ڕەوەکەمانە کرد ژیانمان وە بەخۆمان پاشا ناگۆڕێ نا ئەو بەفرە خۆ خۆمان بوو لایلۆنێ هەبێ. خۆی ئەو لایەنەش بۆ خراپە ماسلۆ باسی وا کاڵێ مرۆڤ پێویستە پێداویستیە سەرەتاییەکانی وەکو خواردن و ئاو و ئەم شتانە هەبێ دوای ئەوە سەلامەت بێ دوای ئەوە خۆش بویسترێ دوای ئەوە ڕێزی بگیرێ ئەنجا ئەتوانێ بە تاکێکی ببێ بە تاکێکی باش. بێگومان. ئێمەش خۆمان یەک دنیا مەعاناتمان هەیە بەیانی ئەچیتە دەرەوە خەڵک ئەڵێ مووچەم نییە هەموو ڕەفیقەکانم مووچەیان نییە ئیتر کاکە تۆ هەر لە سەرەتاوە تۆ یەک دنیا نەقسە هەیە بۆیە چاوەڕێ ئەوەن مەکە لە تاکێک تاکە گەورەکانیشمان قەرارێکە باتێکە زۆر زۆر قەرارێکی جوان بێ ئەگەر ئەوەش هەبێ هێشتا هەر کێشەمان هەیە بەڵام ئێمە هێشتا لە ناقساین جارێ با ناقسەکانمان پڕکەینەوە خۆشمان لەوانەیە ئینجا من زۆر کەسێکی ڕەشبین نیم باشە پێم وایە خەڵک هەر دڵی خۆشە خەڵک هەر باشەیە قوبوڵکردنی ئەوانش کە کێشیان هەیە لە کۆمەڵگایە بۆنمونە تۆ هیچ جارێک نییە دوو چرکە دوا بکەوە لە ترافیکەکە نەفرێک هۆڕینێکە بۆ لێنێ ئەمنە بێتەحەمولن یەک جار نییە داوا ئیشارەت هەڵبکە بچی بچیتە سەر سایدەکەی تر نەفرێ ڕێو بابێ هەر بە زۆر بچی ئەبێ لوتی سیارەکە بەریتە بەردەمی ئەنجا وەستێ بۆ. هەر چەند لانەیە ئەمە هەندێک هۆکاری بۆ نمە دەرەکی وا بێتاقەتی کردبێتین کابرا گرفانی خاڵیە کاک بڕوا گیان ناهەقی نییە گەر تاقەتیشی کەم بێ لانەیە ئەو هۆکارانە گەر چاک بکرێ بەڕاستی تاقەتی خەڵکەکەمان زۆرتر بێ بەڵام وەکو گەشە دەروونیەکە. یاسا و پێوەدانگە قەت لە ڕەنگە چاک نەبین بە یاسایە هەندێک. تۆ لە من ڕەشبینتری؟ من زۆر ڕەشبینم لەو بابەتەی کە تاکی ڕۆژهەڵاتی ناڵێم کورد هەر ئەوەشم بوومە تاکێکی ئێمە ئەچێتە وڵاتانی ئەوروپا لەوێ زانێ دنیا سەرەیە و هەموو شتێکە تەحەمولی نیە ئەگەڕێتەوە. زۆر جار لەگەڵ سیستەمەکەشا لەگەڵ سیستەمەکە ناگونجێن چونکە لێرە سیستەمەکەی بۆ چووەتە سەر نوکی ئۆتۆمبێلەکەی هێنێتە ژوورەوە دە لەوێ یاسا نایەڵێ نوکی ئۆتۆمبێلەکەت بەرینە ناوەوە. زۆر جاریش ئەمێنێتەوە ئەمەش هاوڵاتیەکی باشی لێ دەرەچێ. پەیوەندی بە سایکۆلۆژیەتە نیە وانیە کاکە. هەر لە دوورەوە سەیارە و بینی هاتە ناوە ئەبێ خۆ لابەی ئەزانی 100% دێتە بەردەم. ڕاستە. دەستەکانت خۆش بێ کاکە پەروەردە. ڕێزتان. ئیشەڵا گەشبینیەکانی جەنابت بێتە دی. و ئەم جیلە ئەوەنە دەرد نەچێت کە ئێستا ئەبینێ زۆر لەمە باشتر بێت داهاتوویەکی گەشتری هەبێت و دەرەقەتی ئەم قۆناغی تێپەڕینیشە هەیە بۆیە هەموو جارێ دەروونناسەکان کە بانگ ئەکرێن یەکسەر باسی گەشە کرا باسی مناڵیەکەن چونکە تەواو من ئەم شەو هەشت approach م خوێندەوە لە سایکۆ هەشت ڕێباز هەر هەشت ڕێبازەکە ئەڵێن دروستبوونی شەخسیەت لە مناڵیەوە دەست پێ ئەکات ئیتر بۆیە هەر جارێک کە باسی گەشە ئەکرێ یەکسەر مەجبورین بچینەوە بۆ مناڵی چونکە ئەو ئەو ڕووداوانەی کە لە مناڵیا بۆ مناڵێک ڕۆیا 1000 x 1000 جار زیاتر لەمەی کە لە گەورەیە ڕۆیا کاریگەری هەیە. تۆ لەوانەیە لە گەورەیا شەڕێکە بێ بەس کە باوکە لە مناڵیا لێو تووڕابێ هەزار جاری ئەو شەڕ کاریگەری لەسەر دەروونی چارەسەر خاوزەکان کاتێ دێنە لایەوە یەکەم جار پێیان ئەڵێن لە مناڵیا چیت کردووە چەنە مناڵی ماڵ بووی چۆن بەسەرتا هاتووە ئەم مناڵیە بۆیە تر ئێوە لەوێوە دەست پێکەن بێگومان ڕیشەی کێشەکە لەوێ سپاست دەکەین کاک خۆشحاڵ بین ئێمەش بە هەمان شێوە.